خەڵکی کەرکوکم، بەڵام بەهۆی کەرکوکی بوونم لێرە نیم، بەهۆی کورد بوونم لێرەم. بەڕاستی نازانم چ وشەیە بدۆزمەوە بۆ ئەوەی پێناسەی ئەم چرکەی ئەم هەستانەی من بکە. لێرە کۆبوونەتەوە شەڵا بەهۆی هۆکارێکی تری کوردی لێرە بووینایە، نەک بۆی شەید بوونی برایەکی ئێمە. ئەو کەرکوکی بوو، منیش کەرکوکیم، هاتووم لێرە پێشوازی لە تەرمی شەهید ئەحمەدەکەم. شەڵا وا نەبوایە. تۆش خەڵکی کەرکوکی؟ بەڵێ خەڵکی کەرکوکم، بەڵام بەهۆی کەرکوکی بوونم لێرە نیم، بەهۆی کورد بوونم لێرەم. ئەنی ئەو کوردی هەر پارچەیەکی کە بوایە من هەر لێرە ئەبووم. باشە تۆ چ پەیامێکت هەیە؟ من هەر ئەوە ناڵێم با هەموو کوردێک ڕیز بێ. ئێستا کاتیەتی، کاتی بوون بە دەوڵەتمانە. سەیری ئەو شەقامەکە، ئەم سەرمایە هەمووی لێرەیە، هەمووی لێرە کەوتووە. بۆ چ؟ بۆ کێ؟ بۆ کاک ئەحمەد. کاک ئەحمەد برای هەموومان بوو. خوای گەورە لێی خۆش بێ، ئەوە ناڵێم. سەیری وێنەکەی کە چەند جوانە، گەنجێکی پیرۆز. خوا عەفوی کە، هەر ئەوە ناڵێم.